لە ئەمریکا توێژینەوەیەکی نوێ ئەنجام دراوە و تیایدا دەرکەوتووە. خواردنی سەوزە و میوەکان مەترسی توشبوون بە نەخۆشی سییەکان و شێرپەنجەی سی کەم دەکاتەوە. بەتایبەتی لەو کەسانەدا کە جگەرە کێشن مەترسیەکانی توشبوون بە شێرپەنجەی سییەکان کەم دەکەنەوە. لە توێژینەوەکەدا هاتووە. خواردنی سەوزە و میوەکان نەخۆشی گیرانی درێژخایەنی سییەکان لە کەسانی جگەرە کێشدا کەم دەکاتەوە. خواردنی سەوزە و میوەکان جگە لە کەمکردنەوەی مەترسیەکانی نەخۆشی سییەکان، مەترسی نەخۆشیەکانی دڵ و پەستانی خوێن و زۆربەی جۆرەکانی شێرپەنجەش کەم دەکاتەوە. توێژەران ئامۆژگاریمان دەکەن سەوزە و میوەکان بە ڕێژەیەکی زۆر بخۆین، بەتایبەتی ئەو کەسانی کە جگەرە کێشن. لەبەر ئەوەی هەتا زیاتر سەوزە و میوەکان بخۆن لە نەخۆشی سییەکان و شێرپەنجەی سییەکان بەدوور دەبن. بۆ بینینی ڤیدیۆی زیاتر، سەبسکرایبی کەناڵی یوتیوبی دوە ڕۆژ نێت بکەن. دوە ڕۆژ، دوە ڕۆژی میدیای کوردییە.